وەرە برام وەرە بە قوربان وەرە ئێرەوە ئەها ئەها ئەمەی لێ حۆرە کامێ ئا ئەمەیانە بە قوربان ئا ئەوە لە باوکە وەرە ئێرەوە وەرە وەرە وە بۆ کوێ چوو برام وەرە قوربان گیان سەلام عەلەیکوم. ئەی عەلەیکم السلام و ڕەحمەت اللە بەخێر بێی. ئەوە چۆن لەناو ئەم گەرما لەناو ئەم بۆنەیە کۆرە لەناو ئەم تەپ و تۆزەیە ئیدارە ئەکەنەوە چییە؟ گوڵی باوکم ئێرە شوێنی کەسابەتە بەتەمای ناو ئەم مەل و ماڵات و حەیوانە بۆنی عەتری شانێڵی فەرەنسی لێ بێ. چینێڵ؟ شا شانێڵ. بەرحاڵ قوربان گیان وەڵا هاتوون قوربانی بکەم جا ئیتر نازانم چۆن یارمەتیمانی. ئەی دە تۆ ئەمە وا بڵێ کاکە گوڵی باوکم ئێستا یەک حەیوانت ئەیەمێ قۆڵ بکەی بە قۆڵیا بیبەیتەوە بە ماڵەوە ئینجا حەیوانەکە پێم بڵێ گران بێ هەرزان بێ قەڵەو بێ چۆن بێ پێم بڵێ. ئەرێ ماڵە تۆ ئەم کوڵکوڵە لە چییە ئەڵێ نقڵە لە دەمایە. وەڵی من هەر لە مناڵەوە وا ئەڵێم لێ ئەکەم بە لێ. چیەکەی بە چی؟ لێ ئەکەم بە لێ. تا تا بەرحاڵ تێگەشتم. ئێ لە کوێ بووین؟ وەڵا لەسەر مەبەستم ئەوەیە لە مەبەست حەیوان کڕینەکەیا بووین. ئێ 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 وەڵی حاجی گیان حەیوانێکی قەڵەوی ناسکی جوانی عاقڵی بێدەنگی ئیتر ها هەرزانیش بێ لەگەڵ. قوربانێ بم ئەی چاویشی نەبێ قژی زەرد نەبێ؟ خۆ خراپ نییە. تۆ هاتووی داوای ژنمان لێکەی یان حەیوانمان لێکردی براکەم؟ حاجی هەردووکی بە خراپ نییە. دانا دانا گیانی من ئەوەرە کاکە. سلام علیکم. ئەی علیکم السلام و وا رحمة قوربانە الله. بم لە کوێ کە ئەمەیە؟ کاکە خوا گیان شاتمان بێنەوە کاکە چییە؟ گیان وەرە لە ئەمە خزمەتە. مامە دانایە خەمەی نەبێ ئیشی کەوڵکردن و سەربڕین و تەختکردن. لە خۆمان جوانە بیکە لە ڕێی لە خوا خۆمان ترسام. جوانە وەڵا خزمەتەکەم. خزمەت لە منەوە کاکە. چییە فەرمی و پیاوە بەڕێزە؟ وەڵا قوربانە بم شتێکی جوانی بۆ دانێ داوای شتێکەکان نەرم بێ ناسک بێ ئیتر نازانم سفاتەکانی ئەوە چییە. داوای ژنمان لێکان داوای حیوانشمان لێکا براکەم وەرە هەردووکیان خراپ نییە. خزمەتەکە با خاتر وەڵا ئێوە تر با لەگەڵ مامەشان ئەی لەگەڵ معامەلەکە سارەکەی بڕێنە چی- ئیترەوە چی داکردووە؟ ڕێکەوتوون؟ سیارەکەی وەڵا جار هیچمان نەوت ئیتر باکە خزمەتە. حاجی خۆی لە قسەیەکی تیا خزمەتیان بکا. وەڵا کاکە کیلۆی بە 7000 و نیوە قوربانە بم. وەرە بیکە لە ڕێی خوا زۆرە. زۆر نییە. ئەی کاکە گیان ئەوە لە بعد ڕوبعێکیشی کەم بێ. ئێ وەڵا ماڵە ئاوە. بعد زیار تۆزێکی شۆرە خوارە. کاکە گیان ئەوە ڕوبعێکی دیشم کرد بە قوربانیەوە. ئەی وەڵا ماڵە ئەوە حەوتەکە عەیبینە یاخوا ماڵە ئاوە. ئەی یاخوا وەڵا بێ. دەستە خۆش دەبڕۆ بێ کاکە یاخوا. شتێکی جوانی دەرەجەیەکی بەرێ لێ ببینی ئینشەڵڵا. دەبڕۆ دەی لە خزمەتە وەرە شتێکی جوانی بەرێ برا. وەرە قوربانم با بڕۆی مەساقۆم با بڕۆی. وەرە برام وەرە بە قوربان وەرە ئێرەوە ئەها ئەها ئەمەی لێ حۆرە کامێ؟ ئا ئەمەیانە بە قوربان ئا ئەوە لە باوکە وەرە ئێرەوە وەرە وەرە وە بۆ کوێ چوو برام وەرە کاکە وەرە وەرە کاکە ئەو بۆ کوێ ڕاکەی براکەم وەرە بە قوربانە بم ئەو بۆ ڕاکەی بە خاتری ئەڵڵا وەرە ئەوە چی لێ هاو بۆ خاتی خواوە چی بۆ کاکە؟ کورە ماڵە ئاوا بێ. کورە ماڵە ئاوا بێ من هاتم بۆچی تووشی چی بووم؟ ئێ بۆ عەیبی چی وە پارێنە جوانە؟ کورە برا من داوای وڵاخم نەکردەوە حیوانێکی وردەم کردووە. ئەی ماڵە بە قوڕ بابە نەگیرە. دانەی هەر لێمان هەر بوو. وەڵا بردم وەلا ئەو وڵاخە جوانە. وەلا برا بیبە بۆ حیوانانەی خۆمان حیوانێکی جوانی بەرێ برا ئەی دە لەوانەی تۆ خۆمان. وابوو تا دادای حیوانی وردەم کردووە. والله بابا برا تۆ بۆ پیاوە لێ کردووە. خەریب ورجی هەڵدڕێ مارزاڵا دەبا بڕێ خزمەتی کردن کێشە نییە ئێستا تۆ ئەمرکە حیوانێکی وردەم بۆ دانێ. وەرە خزمەتەکەم وەرە قوربانە بم وەرە قوربانە بم وەرە بەساقە بم ئەو دیونا ئەم دیو وەرە شتی جوان ئەوەتە کاک شاڵاو گیان وەرە دەستێکی بەرە لەگەڵ ما بەساقە بم ناوی خوای لێ بەرە بسم الله الرحمن الرحیم ئەوە تۆ وەرە لێ بەساق. سەری بڕی؟ هەرە وەڵا. کوڕ ڕەحمەتی خوا لێ بێ چۆن لێ سەری بڕی؟ بۆ؟ برا ڕەحمەتت لێ بێ. کورە عەیبی چییە؟ نابێ براکەم نابێ برام ئەو شوێنی سەربڕی نییە من بۆ قوربانی و خێر هاتووم تۆ کە سابەتەکەی براکەم چۆن شتی وا بێ لێیانە سەری بڕی ئێمە لەو کاتەوە هاتوین الحەمدلله ئەم شوێنە شوێنی حیوانی گەورە جیا بووە شوێنی حیوانی وردە جیا بووە شوێنی سەربڕین جیایە هەمووی جیا کراوە تۆ برام تۆ بۆچی لێرە سەرە بڕی ئەبیتە بەمایی بڵاوبوونەوەی نەخۆشی کورە ژینگە پیسەکەی شتی وا چۆن نەبێ؟ هاوڵاتی بەڕێز، لە کاتی ئەنجامدانی سوننەتی قوربانی ڕەچاوی پاکوخاوێنی و ڕێنماییە تەندروستییەکان بکە، پاشماوە و پیسیی ئاژەڵەکان لەسەر شەقام و نێو کۆڵانەکان فڕێ مەدە تا نەبێتە هۆی بێزاربوونی هاوڵاتیان و بڵاوبوونەوەی نەخۆشی. سمارت وەرچەرخانە.